دە کان کۆبنەوەیەکی فراوان لەنێوان قایمقامیەتەوە ئەنجومەنی قەزاکە و سەرجەم هێز و لایەنە سیاسییەکانی پێکهاتەکانی خۆرمات و بەڕێوە چوو لا کۆبنەوەکەدا سەرجەم لایەنەکان ستایشی ڕۆڵی هێزی پێشمەرگەی کوردستانیان کرد لاپاراستنی ناوچەکەیان لە هەر پەلامارێکی تیرۆریستان هەروەها لایەنە تورکمانەکانیش دەوان لە حکومەتی هەرێمی کوردستان کرد زیاتر هاوکاری و پشتیوانی ناوچەکەیان بکات لە ڕووی خزمەتگوزاریەوە هیوادشێن خواست هێزی پێشمەرگە لە قەزاکە و دەوروبەری بمێنێتەوە بۆ پاراستنی سەروماڵی هاوڵاتیان دوابەدوای گەیشتنی هێزی پێشمەرگەی کوردستان بە ناوچە دابڕێنراوەکان بە تایبەت خورماتو لە ئێستادا دۆخی شارەکە لەلایەن ئەو هێزەوە کۆنترۆڵ کراوە لا کۆبنەوەیەکی نێوان قایمقامیەت و ئەنجومەن و هێزی پێشمەرگەی کوردستان و حزب و لایەن و پێکهاتەکانی خورماتو تاکید لە سەرکۆکبوونی تەواوی لایەنەکان و هاوکاریکردن و پاڵپشتی هێزی پێشمەرگەی کوردستان و پێکهێنانی ژوورێکی عەمەلیاتیش کرا ئێمە بە هەوڵماندا کە بتوانین غرفەیەکی ئەمەلیات دروست کەین چێ لە ڕووی عسکەریوە و چێ لە ڕووی حیزبیشەوە حیزبیەکان بە کۆبینەوە سبێنێ بە ڕێگ و بە کاری خۆمان بگرین لەبەر کە بتوانین چۆن پشتگیری لە حکومەت و لە دەزگاکانی حکومەت و لە پێشمەرگە بکەین و پێشمەرگەیش بە واجبی خۆی هەڵەسێ و لە ژووری ئەمەلیات بۆ پارێزگاریکردنی شارەکە کارەکەن و بە شێوەیەکی باش بتوانین هاوکار بین و داوا کەین هەموو هاوڵاتیانی ئەم شارە کاوانەی کە لە دەرەوە ڕۆیشتوون و هەڵاتوون و شارەکەیان چۆرکردن کە بە هەزاران کەس تورکمان و کورد و عەرەب ڕۆیشتوون بگەڕێنەوە بۆ شوێنەکانی خۆیان و هێزی پێشمەرگە پشتگیریانە و هێزی پێشمەرگە بە ئەم شارە ئاپارێزیەوە بەڵێنیان دەینێ کە بە ئەمن و ئاسایش ئەم شارە بمێنێتەوە و پارێزگاری لە شارەکە ئاکرێ و لە دەبەرەکەی شەکرێ پێکهاتەکانی شارەکەش وێڕای سوپاسگوزاریان بۆ هێزی پێشمەرگەی کوردستان خوازیاریش بوون پێشمەرگە لەو سنورانەدا بمێنێتەوە قایمقامی خورماتوش داوای لەو خێزانانە کرد کە بەهۆی مەترسیەوە شارەکەیان جێهێشتووە بگەڕێنەوە ڕایشی گەیان لە ڕۆژی یەکشەمەوە دەوامی ڕەسمی لە تەواوی دام و دەزگا و فەرمانگاکان دەست پێدەکاتەوە نزیکەی 4000 پێشمەرگە لە سنوورەکەی ئێستاکە خەڵک دنیا بێتەوە و داواکاریشین لە هەموو فەرمانبەرێک و لە بەڕێوەبەری فەرمانگەکان بگەڕێنەوە ڕۆژی یەکشەم دەوام فەرمیە و هەرچ بەرپرسی دایرەیەک و هەرچ فەرمانبەرێک نەگاتە دایرەکەی خۆی بەرپرسیارە و لەگەڵ ئێمە ئیجراعاتی قانونی لەگەڵ ئەکەین ئەبێت دەوامەکەی بکاتە دەوامیش کراوە ئەبێت دوای تێکچوونی بارودۆخی چەند پارێزگایەکی عێراق و لاپێناو بەرگرتن لە گواستنەوەی ئەو پشێویانە بۆ ناوچە دابڕێنراوەکان هێزی پێشمەرگەی کوردستان ڕەوانەی ئەم ناوچانە کران لە ئێستاشدا ناوچە دابڕێنراوەکان لەژێر کۆنترۆڵی هێزی پێشمەرگەی کوردستاندایە لە قەزای خورماتوش وەک قایمقامەکەی ڕایگەیاند نزیکەی 4000 پێشمەرگە لە سنوورەکەدان دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک پامیرمان لە زرەولا هۆڵانی ڕەت کردەوە کە باس لە کۆنترۆڵ